خەڵک ئەو کۆدەنگیە لێ نابین لێ بەڕاستی کە حەز بە و بەرپرسسیارەتی بکە کە لەم قەیرانە ڕوبەڕووی کۆمەڵانی خەڵکی کوردستان بۆتەوە. بەڕاستی من هۆکارەکانی ئەگەڕێنمەوە بۆ ئەوەی کە کۆمەلگای ئێمە دابەش بوونە بەسەر هەموو پارتە سیاسیەکانە و بەڕاستی هەندێک لەو خەڵکانێش کە ئێستا بەڕاستی تااقەتیان چووە متمانیان بە بەڵێنەکانی حکوومەت و بەڵێنەکانی خەڵکوتان تا ڕادێک بەڵێنەکانی شەقامیش نماوە بە حقیقەت جۆرێک لەو ستاربوونەوە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە بۆ نمونە بڕیاری کۆبوونەوەی بەرفراوانە ڕزایەتی بەرفراوان ئەدرێ ئەو خەڵکە هەر ئەوەندە ئەڵێ ئەم جارش کە چۆن بڵێ شەقام یەکدەنگ نییە و کۆدەنگ نییە. وڵای خەڵک لە خەڵک لە سزای سیاسی ئەترسی ئەمەیەک بەڕێ من خەڵک متمانەی بەنیونەری شنەماوە لەبەرەوەی لە ناڕزایەتەکانی خەڵک لە پێشودا کراوە دەنگدان و چووە ناو پەرلەمانەوە سێرەکەی نیونەرانەش بەواجبی سوودمەند بوون بۆ پەرژۆندی شخصی خۆیان و بەگوێرە پێویست بەدەم داواکاری خەڵکەوە ناهاتن. خۆی مەبەستەکە زانی چۆن ناوم کۆدەنگی وێنە تا کوێسا خاوەنداریت تێکی باشی نییە شەقام کاو کۆدەنگیە کۆکاتەوە بۆ ئەوی دەنگەکان یەخرێت بۆ ئەوی بە یەک جار بە یەک دەنگەکان دەرو. من پێم وایە بێخاوەنی شەقام وای کردووە دەنگەکان کۆنەبن. بۆیە هیوادارم جیلی نوێ نەوەی نوێ بڵین خەڵکی ڕۆشن بیر ئەم دەنگە یەخن بۆ ئەوی شەقام یەک دەنگ بێت چیتر ئەم حیز بەتر سنۆک و جەبانانە بە نەسن وا بڵێم ینی خەڵ چاوەڕێی دەسێوانەکە. من پێم وایە وەزعی ناوچەکە خەڵک مراعەتی دۆخەکە کە خەڵ مراعەتی خەڵکی دڵسۆزیە مڵاتە خەڵک مراعەتی و پێشمەرگانەکە کە لە سەنگەرەکان ئەگینە خەڵکم دۆخیان لێ قبول ناکە چووکە ئەزانێ ئەوان لە وڵات لە ژیانێکی بەهشتانە ئەژین و خەڵکیش لە ژیانێکی بەدبەختی و دامایی و نەبوونی یاژێت. کێشەی سەرەکی بڕینی قوتی خەڵک ئەوەیەکە لە ڕابردووە چەندین جار شێوازی مەدەنی گیراوەتە بەر بۆ چارەسەکردنی کێشانە بۆی کە دەسەڵات بێتە سەرخەت بەڵام کاریگەری هەبوو کاریگەری باششە بۆ بەڵام بنەبڕ نەکراوە دیارێسە و برادرانیش باس لەواکەنە بێ شێوازێکی تر بەڕاستی بگیرێتە بەر ڕاستە شێوازی مەدەنیە گرت بوونەوەە بەخۆی کاریگەری خۆیان هەیە و دوجار کاریگەریەکە گەورەتر ئەبێ و ئێستا بەرەیەکی خەڵک دروست بووم بەرەی خەڵکە لەوانەیە قوربانی زۆری بوێت تاونە ئامانجە سەرەکیەکان ئامانجە گەورەکە ئەوەیە کە ئەم دەسەڵاتی کەیسە لەسەر حکومەوە حکوومەکەی بۆ شێوازەیە کە خەڵکی تاو تووشی ناڕەحەتی و حاجی کردووەوە قوتی خەڵکی تاوە بڕێوە ئێمە لە زەمانێک شام قسانناکەین کە دەروپشمان هەمووی باگرد بازنەیەکی دەورە دراوە ینی هەموو مەترسیەکان هەیە بەڵام قوتەکە ئەوەندە گەورەی یان ناڕەحەتەکان ئەوەندە گەورەی خەڵک پەنا بۆ چالاکی گەورەتر و ناڕازایی گەورەتر دەبابەوەی کە بگاتە ئامانجە سەرەکیەکی گە نەمانی ئەو زڵ و زۆرەی کە لەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستان بە گشتی بە شێوەیەکی گشتی کراوەتە سەریان. ئەمە وەکو مامەسایەن ئەوە بۆ ماوەی زیاتر لە دو ساڵە ناڕزایەتیمان هەیە و ناڕزایەتەکانش و داواکاریەکانش زۆر ڕوون و ئاشکران چەندین جارش دووپاتمان کرتەوە لە خۆپشاندانەکانە لە ناڕازایەتەکانە بەڵام ڕاستی ئیتر ناڕزایەتەکان گەیشتۆتە چڵە پۆبکە لەوە زیاتر لە توانەماندانەوە لەوە زیاتر لە تەحمل ماندانەوە نەکەر وکو مامەسایەن وەکو سەررجەم چین و توێژەکان ئەنی ئەسمە ڕۆژانە کە سوکاری خوێنکاران سەردانمانەکەن تەمەنای ئەوەکەن دەوام نەکرێتەوە لە بەرەوەی توانای ئەویان نییە ئیمکانیەتی ئەویان نییە چۆن بڵێ بەردەوامی بدەن بە خوێندن بۆ مناڵەکانیان لەبەر نەبوونی چکە پارەی پێویستە مەصرفی ڕۆژانەی پێویستە منداڵە ئەم منداڵە جلوبەرگی پێویستە ینی زۆر ئەبینین ئەگەر نزبەیەکی کەمیش بێ خەڵک توانای ئەوەی نەماوە بەردەوامی بە ژیاندا لەبەرەوە ناڕزایەتیەکان بە دڵنیاییەوە بەردەوامە بن و گەیشتە تۆ ئاسێک ئیتر لە تەحملدا نەماوە سرجەم چین و توێژەکان لەم ناڕزایەتیە بەشداری ئەبن هیوادارین هیوادارین دەسەڵات بەدەم داواکاریەکانەوە بێت بۆ ئەوی شتی نەخوازرا و ڕوونەدات. ئێمە ئەم ڕۆدانشتین لێرە بۆ ئەوەی بەرنمەیەک دابڕێژین کۆدەنگی هەموو خەڵک بێت
لکه سوکاری شیدان لکه سوکاری انفالان ل پیشمرگ دیاری نکان ل آوانی که خوانی خباد بون عمر رجند دروس کرد اما اکو دنگانه دروس کن بین نصر جاده و دنین رازی آرستی او حکومت بکن که استاب و تا حکومتی که مافیا آسا قوتی خلق اخوا جیانی خلقی تیک داوا سروت و سامانی ام خلق اخواتو بو مرام سیاسی کانی خوی بکارینه بوی امالیر و داوال خلقی کردوسانه که داوال خلقی گرمیانه که به همو چی نوتیو جکانو پال پشتی دنگی نارازی ما موسیان بکن و بین پشتیوانی من بن و داوال پیش مرگ دیری نکن و داوال کسوکاری انفال داوال کسوکاری شیدان لبا کاسب کاران لدوکان دارکان لاوانی که روزانه با عرقی نوچوانی خوین اگر بتوان قوتی مال منالیان پیاب بکن پشتیوانی ایم بکن و بین دنگ منو بو اوی چیتر ام دا صلاتا لسر ام کارنا روانی بردام نبی اوش و کارکی اوی لراسیا لرابردوا دا صلات یک همو که یکانی جیانی خلقی گردوا خلق نان براو کراوا و خلق زندانی کراوا بتومتی نان روا و جور بجور کدنگی نان رازی بو بو ایسا او سردم نما بو داوان لی اکین همویان پشتیوان مانوین و خلقیش کوا دنگا لچیا کو دنگ ل اوایا کو دنگ ک اچو سین ریتا و ک قوتی اخو کن رزقی مالو منالی ابره ک ضرورت سامانی هموی بیت شقام بیت دنگ بین پشتیوانی د حق پشتیوانی دا وکان خوان کن پشتیوانی کز دکن پشتیوانی دا وکان خوان کن ک روزانه خلق اچو سین ریتا